شیناتینێکی شیناتیش پە چ ناچن تەماتەنە هەموو ڕۆژە پێوەرتێن و بێ شەورە خڕەتە گۆڕێکی خڕ ڕزینە ئێ نافرۆشن لە گومرگ و چتی جا کاسبیا مەشەوەیە. ئەتۆ هەڕ بۆڕیا بکڕە و هەڕ سۆندەی بکڕە و هەڕ چێمیای بکڕە و هەموو چتی دامەزرینە پێو ماندیە بین زۆر لە پیاو هە پێو مردن پیاو جا وەرە شەوێ نیوەی شەوێ ئاو دە و هەموو بێنێ پێوەر بێ و هەمووش خراپ بوون. ئێ ناشفرۆشێ. هاتگە پیاوە تێین و ئەچین تەماتە لێکەین تەماتەشە بێ شۆرن هەچ سبیانێ چین تا نیوڕانێ پێوەرتین هەر لە هێوارێ چین نیوڕان نانیە خۆین تا هێوارێ هە پێوەرتین یەکش لە مارێ بیتە بێوش خزمەت تا مە بکە غەریبێ چتێ مەشی بەش شۆرە هە بک چا کەوتە گۆڕێکە بە چ نینە. وەڵا داواکارین ئەوە سەر حدودا بگری دامەش تەماتێن خۆ لە خۆ بفرۆشین دا پە چتەکی بچن. زۆر زۆری پێو ماندین پخۆ پە پیاوە خڕ پێو مردین هندی هە پێوەر بین و بێ شۆرش چیش هەنیە بکەن چ کاسبی هەنیە. ئێرە گوندی کەژەکە سەر بە ناحیەی سیدەکانە. گوندی کەژەک تەماتەیەکی زۆری لێکرێ بەڵام تەماتەکە نافرۆشێ زۆر بێ ئیستیفادەیە. ئێمە لە ماڵەوە هەشت نۆ دە نەفەرین لە ماڵەوە خەریکی شیناتینە. ئەو شیناتیانەش بەیانیە تا نیوەڕۆ دەینە ناو تەماتەکان. تەماتەکان کە لێ دەکەینەوە ئەو تەماتانە لێ نەکەین و خراپ دەبن. ئەگەر لێ دەکەین و دەبەینە گومرگ پارەی ناکەن. لەبەرئەوەی لە حدودەکان تێن لە تورکیە و ئیرانەوە تەماتەیە دێ کە ئەو تەماتەیەش ها تەماتەی مە نافرۆشێ. تەماتەکە زۆرە. لەبەرئەوەی ئەمە مەسرەفەشی زۆر لەو شیناتیانە دەکەین. ئێستا شیناتی وەک پێشان نەما بە جۆگە بی خەت خەت بی ئاو بدەی. هەموو تەخسیساتە. هەموو سۆندەیە، سۆندەی بۆ دادەنێی. هەموو تەخسیساتەکە، ئەو تەخسیساتەشت دانا مەسرەفەشی زۆری ئەچیت. بۆڕیە، سۆندەیە، کە کیمیای لێ دەی ئەو هەموو مەسرەفەیەکەتە زۆر کاکە. لەبەرئەوەی شیناتیەکانیش زۆرن کم نییە. ئێمە وەکو فەلاحەکان کم ناکەین، شیناتیەکان زۆر دەکەین. کە شیناتیشت زۆر کرد مەسرەفی زۆر دەچی تەماتەش نافرۆشێ گەر نەشفرۆشیەوە هیچ قازانجشی نیە فەلاح زەرەرمەندە زۆر حکومەتش هیچ هاوڕێکمان لێ ناداتەوە. هەتا ئێستا چار پێنج بارم بەڕێ کردیە بۆ گومرگێ ئەو بارانەش کە لەوێ نافرۆشێ تەماتە کیلۆی بە 200 دیناری 250 300 بۆ 300 دیناری بدەی ئەوە 100 دینار شاقی کرێ ڕێ سیارەی کیلۆی 100 دینار کرێ ئەگەر 100 دینارش گێراوە مینتۆ 200 دینار ئەو 200 دینارەش هیچ پارێک ناگرێتەوە بۆ فەلاحی زەرەرمەندەکە لەبەرئەوەی فەلاحیش بەروبوومی ئیش و کاری ئەو تەماتەیە هیچ ئیشی دیکەی نییە. بەهۆی زۆری و هاوردەنەکردنی وڵاتانی دراوسێ و شوێنی سارکەرەوەیەک نەبوو لێی دابنێن یاخود مەعمەل ئاوا تەماتەیەک نەبوو تەماتەکانی ئێمە لێ ساغ بێتەوە زەرەر زەرەر زیاترە لە قازانجەکە چونکە فەلاح هەیە 2 ملیۆن و 3 ملیۆنی مەسرەفی لێ کردیە لەوانەیە هەتاوەکو ئێستا یانی دوو وەرەقەشی پێ نەبڕایتەوە چونکە هیچ بەروبوومێکی لێ نەکردیتەوە. چارەسەری لۆ بەروبوومی کشتوکاڵی چارەسەر ئەگەر بێت و لە هەر وڵاتەکی چارەس بەروبوومەکە یەکجار زۆر بوو لە ناخۆ هاوردە ئەکرێت ئەگەر هاوردەش نەکرێت لە قوتوی ئەکەن ئەکەنە لە مەعمەلاوە تەماتەش توێ ساغی کەنەوە یاخود شوێنی سارکەرەوەی لۆ دابین ئەکەن تاوەکو لە وەرزێک کە بەروبوومی ناوخۆ نامێنێت بەرهەمی بێننەوە. پێم وایە چەند هۆکارێک هەن بۆ ئەوەی کەوا بەروبوومی خۆماڵی کشتوکاڵی لە ناوچەکەمان ساغ نابنەوە لەوانەش تەماتە و کوودی. یەک لەوانە ئەوەی کەوا ڕێژەیەکی زۆر بە بەروبوومی هاوینە چێنراوە، ئەمەش دەبێتە هۆی ئەوەی کەوا نرخەکەی لە بازاڕ کەم بێ و خستنەڕوو زۆر بێ و خواستی لەسەر کەم بێتن. هۆکاری دووەمیش زۆربەی زۆری برا جوتیارەکانمان ئەمساڵ دەبێ پلانیان هەبێت بۆ چەند ساڵی داهاتوو هەموو زەویەکانیان بە یەک بەروبوومی هاوینە نەچێنن وەکو تەماتە و خیار، پێویستە گۆڕانکاری یان ئاڵوگۆڕی لە بەرهەمەکان بکەن، بۆ نموونە بانجان یان بامیە یان شتی تری لەگەل بچێنن، هۆکاری سێیەمیش ئەوەیە کەوا پێگەشتنی تەماتە لە هەولێر لەبەر ئەو کەشوهەوای لە ئەمساڵ لە کوردستان بە شێوەیەکی گشتی بوو، باران بارین لە هەولێر دواکەوت، تەماتەی وان لەگەر تەماتەی مە پێگەیشت، ئەمەش هۆکارێکی کەوا ئەوە کەوا ئەبێتە هۆی ئەوەی کەوا بەروبوومی کشتوکاڵ ناوچەکەمان ساغ نەبێتەوە. پێشان بەروبوومی هاوینە لە ناوچەکانی تەواو دەبوو، ئەوجا ئیمە پێ دەگەیشت، ئەمەش دەبووە هۆی ئەوەی کەوا خواست لەسەر بەروبوومی هاوینە لەوانە تەماتە و کودی زۆر بێتن. بێگومان سارخانە شتێکی زۆر باشە، ئەمە لە پلانی ساڵانە هەموو ساڵێک دووبارە دەکەینەوە کەوا ناوچەکەمان پێویستی بە سارخانەیە، سارخانەیەکیشمان هەیە لە سنووری کشتوکاڵی خەلیفان وەکو پێویست نیە یانی بەو شێوەیە ئیستیعابی ئەو هەموو مادەی ناکا بوونی سارخان شتێکی زۆر زۆر باشە ئەو هەموو بەروبوومێکی ناو سارخانە هەر ناگیرێ بەڵام بۆ هەنار و بۆ پەتاتە و بۆ هەندێک بەروبوومی تر سێو. دەتوانین لە ناو ساردخانە بگرین بوونی زۆر زۆر پێویستە بۆیە داوا لە بەرهەمهێنەران دەکەین ئەوەی لە توانایان دێ پەرە بە سارخانەش بدرێ هەروە حکومەتیش لە پلانیدا هەیە سارخانە دروست بکاتن.